خوێندنەوە وەڵامدانەوەی ئیمەیلی جیمەیل لە ڕێگەی مۆبایلەوە بەبێ بەکارهێنانی بەرنامەی جیمەیل. دوو ڕێگا هەیە بۆ خوێندنەوە وەڵامدانەوەی ئیمەیل لە ڕێگەی مۆبایلەوە. یەکەم لە ڕێگەی وێبسایتی جیمەیلەوە، دووەم لە ڕێگەی بەرنامەی جیمەیلەوە و ئیمڕۆ سەیری لە ڕێگەی وێبسایتی جیمەیلەوە ئەکەین. سەرەتا بەرنامەی وێبگەڕی ئینتەرنێتەکەمان ئەکەینەوە. پاشان لە شوێنی گەڕان ئەنووسین جیمەیل ساین ئین و پاشان کلیک لەسەر یەکەم لینک بکە. لێرەدا ناونیشانی ئیمەیلەکەت ئەنووسیت و پاشان دڵنیا ببەوە کە سپێلینگ یاخود بە دروستی ناونیشانی ئیمەیلەکەت ئەنووسیت و دواتر کلیک لە سەرچینەکە بکە کە نووسراوە نێکست. لەم پەڕێدا وشەنهێنیەکەمان ئەنووسین و پاشان دڵنیا ئەبینەوە کە وشەنهێنیەکەمان ڕاستە و ئەتوانین سەیری وشەنهێنیەکەت بکەیت بە کلیککردن لەسەر نیشانەی چاوەکە و پاشان کلیک لەسەر نێکست ئەکەین. لەم پەڕێدا کلیک لەسەر جیمەیلەکەمان ئەکەین بۆ ئەوەی بچینە ناو ئیمەیلەکەمانەوە و لێرەدا وەک ئەبینین پێنج ئیمەیلی تازەمان هەیە. لەم پەڕێدا کلیک لەسەر ئەو ئیمەیلە بکە کە دەیەوێت بخوێنیتەوە و پاشان ئیمەیلێکت بۆ هاتووە لە مامۆستاکەتەوە کە نیگەران بووە نەچوویت بۆ دەرس خوێندن ئیمڕۆ و پاشان گەر بتەوێت وەڵامی مامۆستاکەت بدەیتەوە و بڵێیت بۆ نەچوویت بۆ مەکتەب ئیمڕۆ، ئەوا کلیک لەسەر ڕیپلەی دەکەیت لە خوارەوە. لەم پەڕێدا هەمیشە بەسڵاوکردن و لەگەڵ ناوی کەسەکە دەست پێ بکە. پاشان بڵێ داوای لێبوردنم ئەکەم کە نەهاتوون بۆ دەرس خوێندن ئیمڕۆ و پاشان پێی بڵێ بۆچی کە نەچوویت بۆ دەرس خوێندن ئیمڕۆ، واتە بۆ نەتوانیوە کە ئەمڕۆ بەشدار بیت لە دەرس خوێندن. و پاشان بۆ کۆتایی هەمیشە بنووسە لە واتە فرۆم و پاشان ناوەکەی خۆت بنووسە. کاتێک کە تەواو بوویت ئەوە کلیک لەسەر بۆکسە شینەکە بکە لە گۆشەی لای ڕاستی سەرەوە کە نووسراوە سێنت. ئێستا ئیمەیلەکەمان نارد بە ئەو کەسەی کە ویستمان و پاشان ئەتوانی نامەکانیش ببینی کە ناردوومانە بە مامۆستاکەمان لە خوارەوە و بۆ بینینی نامەکانی تر کلیک لەسەر ئین بۆکس بکە لە لای چەپی سەرەوە. ئەگەر نامەکە بە ڕەنگی ڕەشی تۆخ دەرکەوێت، ئەوە نامەکەمان نەخوێندێتەوە و بۆ خوێندنەوەی نامەکە پێویستە کلیک لەسەر بکەین. پاشان کاتێک نامەکەمان خوێندەوە، ئەوە دووبارە کلیک لەسەر ئین بۆکس بکەوە بۆ گەڕانەوە سەربەشی سەرەکی. ئێستا ئێمە فێربووین کە چۆن نامەکان بخوێنینەوە و پاشان وەڵامیان بدەینەوە و بۆ یارمەتی زیاتر دەربارەی ئیمەیل ئەوە سەیری ڤیدیۆکانی تر بکە لەناو پلەی لیستەکەدا.